یانی خەڵک گوناحە، یانی ئەم گەنجانە وەک تەعینیان ناکەن، وەک تەعینیان ناکەن کاکە با بێڵن ئیش کەن، ئیشی خۆیان بکەن. یانی ئەم تەکسیانەوە یانی ئەگەر بیتە بار ڕاستی شتێکی ڕەوا نییە، ئەمە ناخۆشە شتێک خەڵکی ڕزقی خەڵکی فەقیرە بزن. تەکسی چیە؟ بەسیترین شت تەکسیە کە خەڵک ئەم دەوڵەمەنانە چاویان لە ڕزقی ئەو تەکسیە. شەریکەی چی؟ بەلی چی؟ درۆکە. ئەوە دزن مەسولەکان، هین مەسولە دزەکانە، پارەی زۆریان هەیە نازان چۆن بێبانی بان لە بانق پێرە پارە لە کوێ بوو؟ ئەزای لەسی ئەلێ ئەوە نیە شەریکەمان هەیە. کام شەریکە؟ شەریکەیە کە خزمەتی هاوڵاتی ڕزقی هاوڵاتی ببڕی، ئیتر چی تیا بێنێ؟ یانی خەڵک گوناحە، یانی ئەم گەنجانە وەک تەعینیان ناکەن، وەک تەعینیان ناکەن کاکە با بێڵن ئیش کەن، ئیشی خۆیان بکەن. یعنی ئەگەر بیتن بینە بار ڕاستی من لێرە ئیستا لە محافظە وەستاوم قسە ناکەم، لێرەوە بڕۆم بۆ مرور بە 2000 باوکم کام کام خوا ئەستەغفیر اللە خوایە تۆبە، کێ ئەم شتە غەڵەت قبوڵەکە؟ یعنی یاسا لە شارێکا نەبوو ژیانیش نابێ. خەڵک پێویستی بە یاسایە، خەڵک گوناحە. ئەم کەرکوکە خاصە بە تایبەتی لە هەموو شتێکا هەر زەرەرمەند بووە، نەک لە تەکسی، لە ڕووی ژیانەکان ترسەوە زەرەرمەند بوونە. بە ناوی کوردستانیەت لەو لاوە لەم لاوە لێ عێراقی ئەوە لێ کوردستانیە. وەڵی باوکم لێمان گەڕێن سەربەخۆ بین زۆر زۆر باشترە لەم حاڵەتیایی. چیان کردە دەی بۆ خۆی بۆ شارە چیان کردو؟ لەو لاوە دێ کەرکوک داگیرەکە، لەو لاسەوە دێ ئەڵا کوردستانی بە ناوی کوردە و کوردایەتی ئەم شارە. چیمان بینی؟ چی منە ناخۆشی زیاتر چیمان بینی؟ وەڵای ئەو بیلای منەوە تەمەنم گەیشتە 61 ساڵ، وەڵای خۆشیمان لەم عێراقە نەبینی. بستی عەرزان نەداوە پێمان. چی خۆشیە لەم عێراقە ببینی؟ یعنی عێراق کام ئێمە هەر چێ بکەین لەو بڕان بە خەسارە بڕوە. تۆ سێریکە یعنی لەم شارە بەس مەسوولەکان و دەوڵەمەنەکان ئیسپادیان کردووە، باقی بڕ کامە یەکری سێ چوار ڕاتبی هەیە، چی بە ناوی وەرزشەوە بێ، چی بە ناوی حکومەتەوە بێ، نازانم چی خەڵکی سێنێت. گەنجێ ئاواتی دینارێکە، دینار ببینێت تەنەزول بۆ جگەرەیەکەکە. ئیتر ژیان چییە؟ یعنی ئەم شارە یاسای دیانەماوە. من لە ئەکبەر وەحەد ناترسم، لە کەس ناترسم. یاسا لەم شارەیان نییە. ئەوەیە لێ لە کەرکوک خۆش بووە، کەرکوک خۆش نەبووە. من چی لە سەب بکەم؟ سەب بڕوا گیرفانم بەتاڵ بێ. سەب چییە؟ سەب لە وڵاتانێ بەسیترین شت سەب و شارعە، یعنی بەسیترین شت سەبە شارعە بۆ خەڵک. لای ئێمە بووەتە ڕۆژانە فەیلەسوفی بێکەن وڵا سەب فڵان کڵان کۆڵان کڕا فڵان کۆڵان. بابە کەرکوک ئەبوایە ئاڵتون بووە. کوا وتیان بە مەڕمەڕێکن ڕەسیفەکان، مەڕمەڕێکی وەڵای بیارتۆ بوو. هینە شوێنیان نییە، شوێنیان هەر لە ماڵەوە ئەتوانی بە مۆبایلی خۆت ئۆنلاین ئەتوانی مۆبایل هینە سیارەکەت خصوصی بێ ئەتوانی تەزیلکەی بە ئۆنلاین. ئەمە کرێی کەمترە لە کرێی سیارەی تەکسی؟ ئەکید ئەکید. ئێستا لێوە تەکسی تەڵەب بکە، تەکسی بۆ هەموو شوێنێ با بڵێن 2000ە، بۆ خصوصی 3000ە. یعنی خصوصی لە ئێمە گرانترە، ئێ بەس سیا ئیشەکە تەسیر بۆ ئێمە سەتا سەد کردووە، سەتا زیاترش بۆ ئێمە تەسیری کردووە. ئێستا من وەک ئەوەی گوێم لێ بوو لە نێوان خۆتان باسی ئەوەتان ئەکرد کە هەندێک سەیارەی مۆدێل بەرزە، مۆدێلی 2024 و 25 لە نێوان گەڕەکێ بۆ گەڕەکێکی دیکە کە نزیکەی 10 کیلۆمەتر دوورە، 5 کیلۆمەتر دوورە، کەچی بە 1500 دینار دەڕوا. ئەڕوا ئێستا حەزەکەی بە مۆبایلی خۆت تەڵەبی کە، لاریدۆ بۆت دێ، تاهۆ بۆت دێ، ئۆبامە بۆت دێ، چارجەر بۆت دێ، یانی هەموو سەیارە، نیسان دێ، کۆرلا خسوسی دێ، یانی هەموو جۆرە سەیارەکان بۆت دێ.